چن شتێک هەن ئەگەر زۆر بێت ناڕەحەتن وەک گیان دەرچوون بوون بە ئاگر بەس لە گیانی منە بەر بوون دووریت لەگەڵ شەوی زستان نەهاتنەوەت لەگەڵ باران دوانی یەکەم بێزار تەکەن دوانی دوام دڵی من و هەمشارێکی ژوێران ئەکەن چەند شتێک هەن هەتا زۆر بێت هێشتا کەما نایەنە دیو تا ئێستاش لە لای من خەما بە تۆ گەیشتن و یەکلانە سەر بەخۆی و چەند زانستێک چەند مناڵی بچکۆلانە تەندروستی و ژیان کردن لە کۆتایی لە باوەشی تۆدا مردن بەیوا مەڵفان